وشی خسته رو کوی جمعی قربانیانی رودا و کانیاتو چو لوسنورا زیاتر ل قربانیانی پلمارا تیروریستی کن. بەڕێوەبەری پۆلیسی داقوق لە لێدوانێکیدا بۆ کەناڵی کەرکووک ئاماری ڕووداوەکانی ساڵی 2013 ڕاگەیاندووە و ئاشکرای کرد لە ماوەی ئەم ساڵەدا لە سنووری قەزای داقوق 39 کەس جانیان لەدەستداوە و کە 32 کەسیان بەهۆی ڕووداوی هاتووچۆ بووە و 7 کەسیانیش کوژراون و سەبارەت بە تاوانی توندوتیژی دژ بە ژنان ئاشکرای کرد لە ساڵی 2013دا 5 حاڵەتی توندوتیژی دژ بە ژنان تۆمار کراون و سەرجەمیانیش کەیسیان بۆ کراونەتەوە دیارە بە تێکرای ئەم ساڵەکە لپانتایش کیلومتر قزای داقوق بود دوست خورماتو چلو یک حادثی مروری بود لم چلو یک حادث مروری سی دو حولاتی گانی نتز داوا حتی پنج حولاتی دیندار بودم دیاره خوکاری ام حوادثانی که هر روزانه روبروی ناوچکه ابیتو یک نبونی هیمای مروری لناوچکه اگر هش بیا برچاو ناکه زور کمن دو لپیشینو نیه لا شوفیران بوی که سرعت بکار نهینن چوار دزگای مرور در نوشکه برچاو ناکه اگر هش بیر تنها مرور یکن و پارزی مروری من نیه بوی که لپیشینو لا شوفیران بکن پینچ حالتی تونو تیجی بران برش بجنان کرا و لم پینچ حالتا سه حالتیان سه افرادگیانی دست داوا امی بوی که لناوچکه تونو تیجی بران بر با افراد زور بزاقی برچاو که و لحنده شونش هنده لو تون دو تیجانا رادستی پولیس و دادگر نکراون حوت حالتی کشتن ناو چکه رادستی مکراوی مج رادستی دادگر و لیکونی نو من کردوا پینش حالت لو حالتان ایما عشقرا من کردوا تاون برکه من رادستی دادگر کردوا بەڕێوەبەری پۆلیسی داقوق تەکیکی کردەوە سەرباری پەلامەرە تیرۆشتەکان ڕووداوی هاتووچۆ زۆرترین قوربانی لە سنوورەکە خستووەتەوە و هۆکارەکەشی بۆ پابەندنەبوونی شۆفێران بە ڕێنماییەکان و کەمی پۆلیسی هاتووچۆ لە سنوورەکە گەڕاونەتەوە لە بەرامبەریشدا شۆفێران لە کەمی هێمای هاتووچۆ و خراپی ڕێگاوبانەکان و گلەیی دەکەن و بە هۆکاری ڕووداوەکانی دەزانن سەبەبی ڕووداوی حادثی شارع ئەوشی سایە سەریع زۆر سەریع ڕوا دوامشی سارەکە ئیمڕۆ خاچەکە بانی خەڵێکەنێن ئەوە ڕێی کەرکووک ئیمڕۆ خاچەکە چوار ڕۆژی نەوەر هەریان کەن سەبەبەکەی ئەوەی تاسە زۆرە و شارەمان خراوە بین دووز و کەرکووکەوە زۆر زۆرترین حادثەکان ئەو ڕێیاوی ڕووداوی زۆر لەسەر ڕێگای دووز و داقوق و کەرکووک ڕووەدا لەبەر ئەوەی هۆکاری ئەوەیە کە ڕێگاکە باش نییە ئەمە یەکەمی دووەمیش پۆلیسی هاچووە تا ئێستا یەک پۆلیسیمان نەبینیوە لەوێ و دومی سیاره هر یک جاری زوره لیا هیمای ها چوشی یک هیمانیه لسر جاده که تا ایسا جاده دوز کرکوک بگه تا کرکوک هیماکان زور کمه لسر جاده که با هوایه و قضای داقوق دا کوه تا سر ریگای سرکی کرکوک بغداو ها تو چوی اوتومبیلی که زوری لسراو کرکوک و شارکانی دیکی هریم با بغدا دا بسته توا سالانه چندین روداوی ها تو چوی تیدا رو دادات و پولیس و شوفرانش با پیویسی دازانن با ایخی زیادتر بر ریگاوبانی سنورکاب دریت و پولیسی ها تو چوی با دابین بکریت و تا رجی روداوکانی ها تو چوی کم ببنوا محمد الماس کانال آسمانی کرکوک قزای داقوق لبنکەی مشقی پۆلیس ئاهەنگی دەچوونی خولی کۆمسیارانی پۆلیس بۆ 205 پۆلیس بەڕێوەچوو لەو